دروست بن و هیوادارم هەمووتان سەرکەوتوو بن لە ئیمتیحانەکانتانا. دڵخۆشم کە زۆرینەتان لە ئیمتیحانی midterm بۆ petroleum economic باش بوون. هیوادارم ئەو بەڕێزانەشی کە باش نەبوونە بۆ ئەم سمیستەرەی دواتر یاخود بۆ ئەم وەرزەی دوای midterm هەوڵبەن زیاتر خۆتان ماندوو بکەن بە activity ەکانەوە، مەسەلەن ڕاپۆرت و سمینار و daily activity و هەموو ئەم شتانەی کە لە دوای midterm ەوە دەرەجاتی لەسەرە. بەڕێزان پێم خۆشە لەوە ئاگادارتان بکەمەوە کە لە petroleum economic لە Classroom ئاگاداریەکم بۆ داناون کە ئەویش لە دوای بڵێین جەژنی ڕەمەزانی پیرۆزەوە لە 23 ی پێنج واتە ڕۆژی یەکشەممە تکایە هەمووتان لە پەیمانگا ئامادەبن بۆ ئەنجامدانی سمینار و پێشکەشکردنی بڵێین ڕاپۆرتەکان ئەوەی کە لەسەر شانتانە. 11 topic م داناوە تکایە نوێنەرەکان بە پێی گروپەکان ڕێکی بخە هەر گروپێک topic ێک لەم topic انەی کە لە بەرچاوی بەڕێزتانە تکایە هەڵی بژێرن و بە ئارەزووی خۆتان یاخود بە پێی ئەو ڕیزبەندیەی کە بۆ گروپەکان دانراوە topic ێک هەڵبژێرن بۆ ئەوەی کە presentation ی لەسەر بکەن و ڕاپۆرتشی لەسەر بکەن. بەڕێزان حەزەکەم لە شتێک ئاگادارتان بکەن ئەتوانن بۆ presentation و ڕاپۆرتەکان هەردووکی وەک یەک وابێت بەڵام بە جیاوازی. بۆ نمونە لە presentation ەکانا ئەتوانن مەسەلەن crude oil price هەڵبژێرن بۆ پێشکەشکردنی سیمینارەکە لەسەر template ی مەحەدەوەی کە بۆتان دانراوە هەر لە Classroom ا هەیە. بۆ ڕاپۆرتەکەتان هەمان ئەم presentation ە ئەکەنە سەر فایلێکی Word بەڵام بە دەوڵەمەندتر، مەسەلەن بە زیاتر تەفاسیلتر، تەفاسیلی زیاتری پێ بە بۆ ئەوەی کە دەرەجەی تەواو یاخود حەقی خۆت وەربگریت. بزانە ئەو ڕێوشوێنانە چییە کە پێویستە ڕاپۆرتی لەسەر بکەی و هیوادارم هەموو لایەکتان سەرکەوتوو بن ان شاء اللە. بۆ 23 ی پێنج یەک ڕۆژ لە یەک ڕۆژە هەموو ڕاپۆرتەکان وەرئەگرم و هەموو presentation ەکانیش پێشکەش ئەکرێت واتە لە یەک ڕۆژە هەردوو چالاکیەکە ئەنجام ئەیرێت بۆیە ئاگادار بن تکایە لەو ڕۆژە پابەند بن بە کاتەکانەوە بۆ ئەوەی کە هەر هەمووتان ئەو ئەرکەی سەر شانتان جێبەجێ بکەن. بەڕێزان تەبان وەک بەڕێزتان ئاگادارن لە موحازەرەکانی ڕابردووە هەر بە شێوازی ئۆنلاین لە سەرەتایا باسمان لە چی کردووە؟ باسمان لە بڵێن chapter ی دوو petroleum economic، بێگومان باسمان لەو بازاڕە جیاوازانە کرد کە ئەمڕۆ لەسەر ئاستی بازاڕی نێودەوڵەتی، مەسەلەن پێوەرەکان بۆ فرۆشتنی نەوت، پێوەرەکان بۆ نرخەکانی نەوت، پێوەرەکان بۆ بازاڕە نەوتیەکان. تەبان وەک بەڕێزتان ئەزانن وا بەشێکیشی لە ئیمتیحانەکەیا داخل بووە بۆ بەڕێزتان، ئەویش بریتی بوو لە Brent crude oil. تەبان بازاڕی برێنت یەکێکە لەو بازاڕانەی کە ئەمڕۆ زۆرترین مامەڵەی پێوە ئەکرێت، وەک لە ئاگەدارن لە موحازەرەکانی پێشووە باسمان کرد کە بازاڕی برێنت گرنگیەکەی چیە و کام جۆرە نەوتانە ئەگرێتەوە و زیاتر کام دەوڵەتانە وەکو نەوتەکانیان ئەچێتە چوارچێوەی نەوتی خاوی برێنتەوە یاخود پێوەری برێنتەوە. و پاشان باسمان لە چی کرد؟ باسمان لە لایەنێکی تر کرد کە ئەویش بریتی بوو لە چی؟ بریتی بوو لە تەکساس، نەوتی تەکساس، West Texas Intermediate، کە ئەمەش جۆرێکی ترە یاخود نەوتی تەکساس بەناوبانگە کە ئەمە زیاتر ئەکەوێتە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە، کە ئەمیش پێوەرێکی ترە بۆ نرخەکانی نەوت یاخود ئەمیش حەوزەیەکی تری نەوتیە کە تێیدا نەوتی خاوی تەکساس فەرقی هەیە لەگەڵ نەوتی برێنتە کە ئەمەش پێوەرێکی ترە بۆ فرۆشتنی نەوتەکان. وە لایەنێکی ترمان هەیە دوبەیمان هەیە کە ئەمە زیاتر لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەم پێوەرە هەیە کە ئەویش بریتییە لە نەوتی دوبەی و یاخود عومان کە ئێستا زۆربەی زۆرتان وەکو لە وێنەکە ئەبینن. تەماشا بکەن بەڕێزان، تێکساس ئەکەوێتە ئێرەوە، برێنت ئەکەوێتە ئەم ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە، ئەمەش دوبەیش زیاتر بۆ وڵاتی دوبەی و هەندێک وڵاتی تری عەرەبییە. ئەمانە کۆمەڵێک پێوەر بوون وەکو ئاماژەمان پێکرد لە موحازەرەکانی پێشووترا بۆ ئەوەی کە نەوتەکانیان بفرۆشتێ یاخود ئەو حەوزە جیاوازانەی کە ئەکەوێتە ئەو چوارچێوەیانەوە، نەوتی دوبەی و برێنت و تەکساس. لەم موحازەرەیا باس لە چی ئەکەین؟ باس لە crude oil market ئەکەین بە شێوازێکی گشتی، درێژە بە بازاڕە نەوتیەکان ئەکەین لەسەر ئاستی بازاڕی نێودەوڵەتییا، باس لە ڕۆڵی حکومەتەکان ئەکەین بە شێوازێکی گشتی. The bulk of the world crude oil traded internationally never reaches an open market in the literal sense and the. They are handled within within the integrated operation of the major and indirect deals or contract agreement between producers and consuming government as well as other place. بەڕێزان تەبعەن هەمووتان ئەزانن و لە محازەرەکانی پێشوشا تا ڕادەیەک ئاماژەمان بە بازاڕی نێودەوڵەتی کردووە و با بزانین بازرگانی نەوتی خاو بۆ بازاڕی دەولی چۆنە. تەبعەن ئەمڕۆ ئەوەی کە ئاماژەیەکی زۆر زۆر گرنگەیە یاخود ئەوەی کە ئەمڕۆ لەسەر ئاستی دنیا مامەڵە لەگەڵ سێکتەری نەوتا ئەکرێت یاخود ئەمڕۆ پەیوەندیەکان پەیوەندیە ئابوریە نێودەوڵەتیەکان چۆن دانرێت بێگومان لەسەر ئاستی بازرگانی Block of the World Crude Oil Trade بازرگانی نەوتی خاوە لەسەر ئاستی کوێ لەسەر ئاستی nationality یاخود لەسەر ئاستی internationality لە بۆ بۆ لەسەر ئاستی دەولی لەسەر ئاستی نێودەوڵەتی بێگومان ئەم بازاڕە نێودەوڵەتیانە بەڕێزان ئەمڕۆ گرنگیەکی و و سوودێکی ئێجگار گەورەی هەیە یاخود گۆڕانکاریی گەورە لە هاوکێشە ئابووریە نێودەوڵەتیەکانا دروست دەکرێت تۆ تەماشا بکە بەڕێزان هەر کاتێک کە بازرگانی نەوت گەشە ئەکات یاخود هەر کاتێک بازرگانی نێودەوڵەتی بۆ سێکتەری وزە گەشە ئەکات تەماشاکەی ئابووری نێودەوڵەتیش ئەبوژێتەوە تەماشاکەی ئابووری وڵاتانی دنیا ئەبوژێتەوە بۆ نمونە مەسەلەن لەم سەردەم و بارودۆخەیا تەماشاکەی ڕۆژ بە ڕۆژ نرخی نەوت بەرز ئەبێتەوە هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە هۆکارەکەی بۆ ئەو trade ە بەهێزە ئەگەرێتەوە کە ئەمڕۆ مەسەلەن لەسەر ئاستی بازاڕە نێودەوڵەتیەکان جموجۆڵ و گەرموگوڕێکی زۆر بە فرۆشتن و یاخود کڕینی نەوتی خاوە دەبینرێ یاخود بۆ وەبەرهێنان بە سێکتەری وزەوە مەسەلەن ئەمڕۆ زۆرترین کۆمپانیاکانی دنیا ئەمڕۆ دەستیان کردوتەوە بە ئیستیسمارات بە وەبەرهێنان لە لە نەوتا مەسەلەن هەرچی هەرچی کۆمپانیا گەورەکان هەیە بۆ ئیستیسماری نەوت یاخود هەرچی کۆمپانیا وەبەرهێنەرەکان هەیە لە بەکارهێنانی نەوتی خاوە تەماشاکەی وەگەڕخراون و لە بازاڕێکی کراوەدان بۆ ئەوەی کە چی بکەن بۆ ئەوەی کە نەوت بکڕن و بفرۆشن و پاشان چیمان هەیە پاشان مامەڵەی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆی کێمان هەیە حکومەتەکانمان هەیە تەماشا بکەن بەڕێزان ئەوەی کە لێرە هەیە direct deals ڕێکەوتنەکان و ڕێکەوتنەکان و گرێبەستەکان contract agreement تەماشاکەی بەڕێزان ئەمڕۆ ڕێکەوتنێکی زۆر گەورە هەیە لە کۆ between producers لە نێوان بەرهەمێنەران و and consuming government لە نێوان حکومەتە بەکارهێنەرەکانە مەسەن بەڕێزان هەمووتان ئەزانن مەسەلەن ئەمڕۆ زۆرترین زۆری وڵاتە بەهێزەکانی دنیا چیەکەن کڕیار و بەرهەمێنەری نەوتن یاخود کڕیار و بەکارهێنەری نەوتن بۆ نمونە یابانە بۆ نمونە سینە بۆ نمونە وڵاتانی ئەمریکایە بۆ نمونە هندستانە بۆ نمونە مالیزیا سەنگاپور ئەمانە یەکێکن لەو وڵاتە گەورانەی کە تورکیاش یەکێکی ترە لەو وڵاتانەی یاخود یەکێکە لەو حکومەتانەی کە چی ئەکات کە حکومەتی بەکارهێنەری یاخود بەکاربەری نەوتی خاوە لەگەڵ کیا ڕێکەوتن ئەکا لەگەڵ ئەو حکومەتانەی کە چین contract ئەکا لەگەڵ ئەو حکومەتانەی کە producer ی نەوتن مەسەلەن ئێستا ڕێکەوتنی گەورە هەیە لە نێوان عێراق و تورکیا ئەمڕۆ ڕێکەوتنی گەورە هەیە لە نێوان ئەمریکا و عێراقە ئەمڕۆ ڕێکەوتنی گەورە هەیە لە نێوان ئەمریکا و سعودیە عەرەبیە بەڕێزان یانی ئەم ڕێکەوتنانە وای کردووە کە پەیوەندیە دیبلۆماسی و پەیوەندیە ئابووریەکانیش بۆ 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 ئەم دوو دەوڵەتانە بۆ ئەم دەوڵەتە جیاوازانی دنیا تەماشاکەی لە قۆناغێکی باشترا بێت بۆ ئەوەی کە مەسەلەن پەیوەندیەکانیان لەسەر ئاستی قازانج بەخش بۆ هەردوو لایەنەکەیان دابڕێژن. کەواتە بە شێوازێکی گشتی نەوت یەکێکە لەو field ە گرنگانە یاخود نەوت و گازی سروشتی یاخود سێکتەری وزە بە گشتی یەکێکە لەو field ە گرنگانەی کە ئەمڕۆ زۆرترین مامەڵەی پێوەکرێت کە ئەمڕۆ زۆرترین تەرکیزی ئەخرێتە سەر لە پێناو ئەوەی کە پەیوەندیەکانی لێوە دابڕێژێت و تەماشا بکە بەڕێزان یانی زۆر دەوڵەت هەیە یانی گەورەترین گرژی و ئاڵۆزیان هەیە بۆ لەبەرئەوەی ڕێککەوتنی بازرگانیان نیە بەڵام نەوت بۆ زۆر دەوڵەت وای کردووە کە ڕێککەوتنی گەورە گەورە ئیمزا بکات لەگەڵ دەوڵەتە بەهێزەکانی دنیا و هەتا ئەتوانێت بڵێت دەوڵەتێکی پارێزراوە سەقامگیرە لە ڕووی ئابووریەوە مەسەن سعودیە عەرەبی یەکێکە لەو دەوڵەتانەی کە ئەمڕۆ زۆرترین تەرکیزی لەسەرە و زۆرترین ئەتوانین بڵێین نەیاری ئابووری نەیاری سیاسی نەیاری بازاڕی هەیە لەسەر ئاستی دنیا بەڵام بەهۆی ئەم نەوتە زۆرە و بەهۆی ئەم ئیحتیاتە زۆرەی و پاشان بەهۆی ئەم ڕێکەوتنە وەک لێرەیا هەیە contract agreement بەهۆی ئەم ڕێکەوتنانەی کە کردوێتی لەگەڵ ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەگەڵ وڵاتی ئیسرائیل لەگەڵ وڵاتی سین تەماشاکەی سعودیا وڵاتێکە بە پارێزراوی ماوەتەوە لەگەڵ ئەوەی کە وتمان زۆرترین نەیاری هەیە لە ڕووی سیاسی و ئابووری و هەتا کۆمەڵایەتی و هەتا دینیشەوە بەڵام بەهۆی ئەوەی کە نەوتەکە هەیە توانیوێتی بمێنێتەوە لە بازاڕەکانەوە توانیوێتی درێژە بە بە گەشەپێدانی ئابووریەکەی خۆی بەر بە شێوازێکی گشتی و پاشان. چیترمان هەیە؟ وە پاشان تەماشاکەی the spot market مان هەیە. بەڕێزان spot market یەکێکە لەو بازاڕە بەهێزانە یاخود یەکێکە لەو بازاڕە خێرایانەی کە ئەمڕۆ بۆ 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 سێکتەری وزە زۆرترین مامەڵەی تیا ئەکرێت. تەبعەن لە پێشەکییا the spot market refers to one of or spot sales of crude oil crude oil in tanker loads. بەڕێزان spot market تەبعەن spot یەکێکە لەو بازاڕە خێرا و سەریعانەی کە ئەمڕۆ ئاماژەی بۆ کرێ بە تایبەتی لە مەجاڵی فرۆشتن و یاخود کڕین و یاخود ئاڵوگۆڕ پێکردنی نەوتە پێ وترێ spot market. Spot market یانی بازاڕێکی سەریعە، بازاڕێکە کە تێیدا زۆرترین ئاڵوگۆڕی تێدا ئەکرێ بە سەریعی. تەبعەن بۆ مەعلوماتی بەڕێزتان بەڕێزان بۆ ئەو بازاڕانەی کە ئاڵوگۆڕی نەوتی تیا ئەکرێ دوو جۆرە بازاڕمان هەیە. بازاڕێکمان هەیە کە بە پێی ڕێکەوتن ئەکرێ، بە پێی گرێبەستی درێژخایەن ئەکرێ و بازاڕێکی ترمان هەیە spot market بازاڕێکی سەریع و خێرایە. بۆ نمونە بەڕێزان ئەمە چۆن ڕوون ئەکرێتەوە؟ بۆ نمونە هەرێمی کوردستان خاوەنی نەوتی خاوە، تەماشاکەی یاخود عێراق خاوەنی نەوتی خاوە، تەماشاکەی لەم بازاڕە خێرایانەیا نەوتەکەی ئەفرۆشێ، بۆ؟ لەبەرئەوەی کە پارەی خێرای دەست بکەوێ، یەعنی spot market بریتی نییە لەو بازاڕەی کە ڕێکەوتنی درێژخایەنی تیا ئەکرێت. ئیحتیمالە چەند دەوڵەتێک هەر لە spot market ا یەک بدۆزنەوە بەرژەوەندیەکانیان لە یەکەوە نزیکەوە بێت، لە ئەنجامی ئاڵوگۆڕی زۆری نێوانیان بگەن بە ئەنجامی ڕێکەوتنی درێژخایەن بۆ سێکتەری وزە، بەڵام بە شێوازێکی گشتی spot market ئەو بازاڕەیە کە تیدا کڕین و فرۆشتنی خێرای تیا ئەکرێت، مەسەلەن چەندین تەنکەرە نەوت هەیە و چەندین کەشتیە نەوت هەیە و چەندین بارهەڵگرە نەوت هەیە، تەماشاکی کڕیاری خێرای تێدایە و بە خێرایی لێت وەرەگرن، ئەتوانین بڵێین بازاڕی spot ئەو بازاڕەیە کە تێیدا ئاڵوگۆڕێکی خێرای تێدا دەکرێت و کڕیاری خێرای تێدایە یاخود کڕیاری ئامادەی تێدایە و لە هەمان کاتیشا فرۆشیاری ئامادەشی تێدایە. ئەتوانی بڵێی وەکو بازاڕێکی جامبازی وایە، تەماشاکەی بەڕێزان زۆر بازاڕ هەیە لە هەرێمی کوردستانە مەسەلەن بازاڕی کڕین و فرۆشتنی سەیارات مەسەلەن مەعرەزەکانمان هەیە بازاڕی کڕین و فرۆشتنی خانووبەرە تەماشاکەی ئەکرێ ئەمانە ناویان بنێی spot market واتا بازاڕێکی خێران. بۆ ئاڵوگۆڕ پێکردنی کەلوپەل و کاڵا و خزمەتگوزاریەکان بۆ نەوتیش بە هەمان شێوە بەڕێزان ئەم بازاڕی spot ە ئەو بازاڕەیە کە تێیدا بە بەردەوامی کڕیار ئامادەیە و فرۆشیاریش ئامادەیە تا ڕادەیەک ئەتوانین بڵێین ئەچێتە net back market شەوە net back واتا بازاڕی بۆرسەکانەوە یانی جۆرێکە لە بازاڕی بۆرسە بەڵام 100% ناچێتە چوارچێوەی بازاڕی بۆرسەوە This usually crude oil that surplus To the requirement of direct purchase کەواتە لێرەیا ئاماژە بە چی ئەکرێ؟ نەوتی خاوی زیادە پێویست پێویستە بۆ فرۆشتنی ڕاستەوخۆ واتە بەڕێزان بە شێوازێکی گشتی crude oil that surplus crude oil یانی نەوتێکی زۆر زیاد هەیە surplus واتە زیادە نەوتێکی ئێجگار زۆر هەیە بۆچی to the requirement بۆ پێویستیەکان و پاشان بۆچی بۆ فرۆشتنی ڕاستەوخۆ direct purchase. یانی تەماشاکە وەک ئاماژەمان پێکرد یانی نەوتێکی عەمبارێکی ئێجگار گەورە هەیە لەم بازاڕانەیە بۆ ئەوەی کە بە ڕاستەوخۆ.